دایا من کوردستانە یەک لاشە یەک گیانە دایا سەعیدێ بیران شێرێ باڤ و باپیران بەر پێلا برن دژمن دلە هی و شاپێ من ئەو دژمنێ تەفقرێژ لە دۆر وینا هۆڤ و گێژ نەیار لوار پڕ بوونە گەلک گەش و گوڕ بوونە گوڕ بوویە ئاگرێ وان دسۆژێ هەمی دەران مال و مەودان تەردەچوو هەمی ژێر بوویە ئاردوو ئاردوو بوو گەلک ساڵان دە ئاگرێ هەڤالان هەڤال و دۆست و جیران تشتێ مات کرن تالان تالان کرن مالا من شتیار هشتن زارێ من زارۆک تەنێ لڤرن کوچک وانا ددرن گەلش و تۆزێ کۆم دکی دایێ مالێ ڕێژ دکی ڕێژ دکێژی گەماڕان ئەرڤانێ ڤان نەیاران نیشان ji بۆ ئازادی گەمی دچە سەرجوودی ئەو گەمیە شۆرەشی پێ ڤەئال هەردکشی بارانە گەلێ کوردان باری ji عەرد و ئەزمان ئەزمان دژی سەتەمێ دسەکنێ هەردەمێ عەردامە بوویە تۆفان بژی کوردستان